ئایا ئەنیمی دراگۆن بۆڵ بێ چیرۆکۆ بەس هاوارکردن و شارکردنە بۆەوەی بە کورتی وەڵامی ئەو پرسیارە بدەمەوە نە و پێش ئەوەژی فانی ئەنیمیە بێن کە کاراکتەرە سەرەکیەکەی کە چەڵی یاخود کاراکتەرە سەرەکیەکی قژێکی زەردی هەیە ئەوە گوێ بگرن با بۆتانی ڕوونکەمەوە پێویست ناگە زۆر لەسەری بڵم بەڵام دڵنیام هەمومە بیستوومانەکە لەناو کووردا بێ عەرەبا بێ ئینگلیزا بێ هەرچیەکا بێت کە ئەڵێن ئەنیمی دراگۆن بۆڵ چیرۆکی نییە هیچی تیابەسەر نییە یاخود بەس شەڕکردن و هاوارکردن و نازانمی تر ئەم قسانەی کە ئەسڵ و ئەساسی نییە ئۆکەی جگە لە هاوارکردنەکە بەڵام ئەوانەی تر ئەسڵ و ئەساسی نییە ئەرێزانی سڵاو ئەم لاوە لاشمان نەکرد بەرەدای فشەیە کەس دقەتینەتەوە شتێکی هەر لەم سەرۆ بیلەی خۆشە ئەویش ئەوەیە کە تۆ لەناو دراگۆن بۆڵە بەتەمای فەلسەفە و چیرۆکێکی قوڵ و وەروە چەند ڕووداوێکی دوات لێ بکا کە بیر بکەیتەوە لە ژیانی خۆتە ئەوە لە دراگۆن بۆڵە شتی وای تیانی ئەوە قسە لەم سەرەوە خۆشە چەندین ئەنیمیتر هەیە کە لەو باردا زۆر باشن وەکو ئیڤانگێلیۆن بێرزک ئەتاکۆن تایتان دێت نۆتە مۆنسترە ئەنیمی زۆر هەیە ئەنیمی دراگۆن بۆڵ ئەنیمیەکی باتل شۆنینە واتە شۆنینی شەڕکردن واتە ئەنیمیە کە بۆ کەسانی هەرزەکاکرە وەروە شەڕکردنی تێدایە وەروە گۆکو کە بریتیە لە کەسایەتی سەرەکیەکەی ناو ئەم ئەنیمیە کەسایەتێکی زۆر سادە هەیە کە بە ئینگلیزیەکە پێیڵێن فلات کارەکتەر و تایبەتمەندی فلات کارەکتەر کە نەک لە دراگۆن بۆڵا بەڵکو لە هەر چیرۆکێکا بێت لە هەر ئەنیمیەکا بێت یاخود لە هەر فیلمێکا بێت بریتیە لەوەی کە ئەم کەسایەتی لە سەرەتای ئەنیمیەکە و هەتاوکو ئەخیری چیرۆکەکە هەر هەمان بنەمای ئەبێت واتە هەر هەمان بیرکردنەوە و هەمانی خۆیە بێت واتە ئەو کەسایەتیە ناگۆڕێت بەسێنەکەتە یانی ئەوە ئەنیمیەکە سەقت ناگە کارەکتەرە سەرەکیەکی فڵاتە کاکە گیان چارە گوێ بگرە پەلەمەکە وەکو لە سەرەتای ڤیدیۆکەدا ئاماژەم پێدا ئەنیمی دراگۆن بۆڵ ئەنیمیەکی باتل شۆنینە بەڵام لەوەی ئێستا لە خۆت پرسی باشە ئەنیمی باتل شۆنین لە چی ڕوویەکە و جیاوازە وەکو ئەنیمیەکانی تر واتە وەکو ئەنیمیەکی وان پیس جیاوازی چیە لە نێوان دراگۆن بۆڵ و وان پیسە و ئێستاش کەمێک بەوردی گوێ بگرن چونکە ئەم قسەی کە ئێستا یەکەم کەمێک تێگەیشتنی ئەوێ ئەویش بریتیە کە ئاکیرا تۆریاما کە نووسەری ئەنیمی دراگۆن بۆڵە کاتە کە چیرۆکەکە ئەنووسێت لە مێشکی خۆیدا دەڵێت ئۆکەی من ئەمێت ئێستا شەڕێکی زەخم بکەم بۆ نمونە گۆکو دژی بیرۆس بێت و بۆ وەشی ئەو شەڕە ڕوو بدات پێویستە چیرۆکەکە ئەوها لێبم دیقەتی شتێکتاندا لە پێشان نووسەرەکە بیری کردەوە کە ئەوێت شەڕەکە بکات واتە شەڕە زەخمەکە چی بێت و پاشان بیری کردەوە چیرۆکەکە چۆن بکات بەو شەڕە بەڵام لەناو ئەنیمی وان پیسا نووسەرەکەمان هەیە کە ئی چیرۆدایە بۆ نمونە ئەویش بیرکاتەوە وەڵێ ئۆکەی من چیرۆکێکی ئەوها هەیە ئەمەوێت چیرۆکەکەم ئەوها بێت و پاشان بۆەوەی کە بەو چیرۆکەدا ئەوها بڕۆم پێویستە کات کە کارەکتەرە سەرەکیەکە کە لوفیە ئەم شەڕە و ئەو شەڕە بکات واتە شەڕەکە لە ڕێگای چیرۆکەکە یا دروستە بێت و ئەمەش هەستەکەم هەڵە تێگەیشتنێکە کە زۆر کەس بە تەواوەتی لێی تێنەگەیشتن بەڵام هیوادارم کە ئێستا باشتر ببێت و وەروە ڕووتر ببێتەوە کە لە چی ڕوویەکەوە ئەنیمی دراگۆن بۆڵ لە ئەنیمیەکانی تر جیاوازە و ئێستاش ئێمەسەر خاڵە بەهێزەکانی سەرم ئەنیمیە کە زۆر کەس نازانم ئایا نایانەوێت بیبینن یاخود سەیری ئەنیمیەکەیان دەرکردووە بۆیە وا ئەڵێن یان نازانم بە تەواوەتی بۆچی وا ئەڵێن ڕاستە کەوتمان کەسایەتی سەرەکیەکە گۆکو کەسایەتیەکی فلاتی هەیە واتە کەسایەتیەکی سادە بەڵام کەسایەتی پیکۆلۆ کەسایەتی ڤیجیتا کەسایەتی واتە ڕۆبۆتەکان 17 و 18 ئەو کەسایەتیانە بەڕاستی گۆڕانکاری زۆر زۆر گۆڕیان بەسەر هاتووە لە سەرەتای چیرۆکەکەەوە هەتا وەکو ئێستا گۆڕینی کەسایەتیەکی وەکو ڤیجیتا لە شەڕانگێزێکەوە کە هەومان ڕەقمە لێ و بۆ کەسایەتیە کە خۆشمان بمێت و وەروە بێتە هاوڵی کەسایەتی سەرەکیەکە لە زۆر ئەنیمیدا ئەو کاتە بوونی نەبوو وەروە دراگۆن بۆڵ یەکێک بۆ لە یەکەمین ئەنیمیەکان کە ئەو هەنگاوی ناوەتە کە هەنگاوێکی بوێران بووە لەلایەن ئاکیرا تۆریاماوە کە ئەو شتە بکات چونکە ئەگەری هەیە زۆر کەس هەر ئەو شتیان بەدڵ نەبێت بەڵام ئایا ئەمە تاکە هەنگاوی بوێرانەیە کە ئاکیرا تۆریاما ئەنجامی داوەروە وە لە ئەنیمی دراگۆن بۆڵەکە ئەنیمیەکی جیاواز بێت دیسان نا بۆ نمونە لە دوای 200 چاپتە نووسەرەکە هەڵەسە بێ پێدانی منداڵێک بە کارەکتەرە سەرەکیەکەی خۆی کە گۆکووە ئەویش گۆهانە یعنی لە چی ئەنیمیەکە هەنگاوێکی وانرا و نووسەرەکە و هەنگاوی ناوە جگە لە کۆتایی ئەنیمیەکانە نەبێت کە ئەو ئەڵقەی ئەخیرە و شتێکی لەو بابتە ئەوانە حساب ناکرێت و کەسایەتی کوڕەکەشی تەقان هەر کەسایەتی نییە و هەر بۆ خۆشی زیای کردوێ بەڵکو ئەویش لەناو چیرۆکەکەتا دەوری هەبوو وەروە زۆر شتی ئەنجامدا وەکو خۆمان لەناو دراگۆن بۆڵا بینی بات و خاڵەکانی تریش هەوڵ دەدەم بە کورتی بڵێم چونکە هەستم کە ڤیدیۆکە کەمێک درێژ بووە ئەویش بریتیە لەوەی کە سەفەکردن بەناو کاتە کەسایەتی کە لە ئایندەوە بێت یاخود چەند هەسارەیەکی جیاواز جیهانەکە و گەورە بکەیتەوە کە بێتە ناو گردوونێکەوە نەوەک تەنها گۆی زەوی بێت یعنی بە جدی جەماعەت ئەو کاتێک کە بیگ 3 تازە لە دایکەبوون بۆوانی کە نازانم بیگ 3 چییە ئەو سێ ئەنیمە گەورەن کە لە ساڵی 2000ەکانە ساحەی ئەنیمیان داگی کرد و ئەویش بلیچ و ناروتۆ و هەروەها وان پیس و بەدڵ نیایەوە دراگۆن بۆڵ لە پێش ئەوانیشەوە هەبوو چونکە دراگۆن بۆڵیش هەر حسابکە لە 90ەکانەوە بەخش ئەکرێت و ئێستاش وەڵام بدەنەوە لەو کاتەدا
چی نوسره بیری کرده تو که ام هموشته که اصلا بحثم کرد لناو چیروکه که خوی دادانی ور و بویری هبید تناند که امشتانه زیاد کسون که براسی امشتانی که اکیلی توری همه کرده تی هموی چیروکه که گوری و ور و چیروکه که زور زور چیوازه کرده که سرند راکش بیتو ور و زورشتی چیوازی تیدا بیت تنانت لویه که او انیمه تو حزد لبید فانی بید و انیمه که گوره بید للاین اکریاتوریاما یان هاوکاری کروا یا خود الهامی پید روا یا خود هر خوی فانی اکریاتوریاما و دراغون بول و چیروکه که یدی و بفرشقیات انیمه دراغون بول نکروا بباوکی همو انیمه کن و اوشی که باور نکد که گرنه برنامه که یکا و سی رنگ و بازنی و اوشته پرولو برنامه بخود به دویه بگاره و بالا هوران لرده دینه کتای ویدیو که ازانم که ویدیو که کمه کرد ور و خالکانم کمه به کردی باز کرد بلام اتوان خودتان به دوی همو خالکانم بگارن لناو اینترنت آوید یا خود تر شوینه که تر بید که خودتان به دوی زانهاریه اگارن و هیوا دارم که ویدیویتان بزلو بید و اساش با کم یکیش بید رای اول سر انیمی دراغون بول گوره بید ور و که کسانه نبن که کمی بجاهلی سری انیمی که اکنون ور و هل خواین و قصیل است رکن. وقتی ویدیو کم کمی کرد کرده و باوری که زنیاری کم بخیره بس که مهمو کس تاقتیه و کسری ویدیو که کاتو نبی ویدیویی که دریش به تو کس تاقتی نبی سری کاتو و بلایک پشیری خودتان در برون اگه ویدیو کاتان بطل بور ولی کمیتی شاتوان رای خودتان و زنیاری که خودتان ایزان بینوسن و آنو کاتاتان لغلابو حتی اگه ویدیویی که تر و بعد دیکتر و السلام علیکم و رحمت الله و برکاته.